لله رب العالمين والصلاة والسلام على خير خلق الله محمد وعلى آله وأصحابه الكرام وتابعيهم بإحسان إلى يوم الدين. سەرەتا دەستخۆشی زۆرم بۆ هاوەڵان و بەڕێزان لە ئینستتوتی ژیار، داوامە لە زاتی پاکی پەروەردگار هەموو هەنگاوێکیان پڕ خەیر و بەرەکەت بێت و مەقبول بێت لای رب العالمین و بێتە پێشوویەکی زۆر گەورە و کەلیماتێکی زۆر گەورە و کۆڵێکی زۆر قورس لە ڕۆژی قیامەتا بۆ سەر نامەی ئەعمالیان. و سوپاسی مامۆستا ئامینە ئەکەم، خوای گەورە لێی ڕازی بێ و خوا بەرەکەت بخاتە عیلم و زانستیەوە. دایکمان مەریەم بۆی ئەڵێم دایکمان لە بەهەشتا لە فەرمایشتێکا پێغەمبەری گیان صلی اللە علیه و آله وسلم فەرموویەتی کە مەریەم ئەبێتە خێزانی پێغەمبەری خوا صلی اللە علیه و آله و سلم و ئەبێتە دایکی ئیمانداران. ژیان لە خزمەتی پێغەمبەرانە علیهم الصلوة والسلام ژیانێکی زۆر چێژبەخشە. خەڵکانێک کە خوا هەڵی بژاردوون بۆ ئەوەی پەیامی خۆیان پێ بگەیەنێ بە مرۆڤایەتی، مرۆڤ زۆر ئاسوودە ئەبێ کە لە خزمەتیانا ئەژی. کاتێک کە ئەتەوێ بچیتە خزمەت ژیان و بەسەرهات و سەرگورشتەی یەکێک لە ئەنبیا، سیرەتی یەکێک لە ئەنبیا، وەڵاهی چۆن ئەچیتە خزمەت سیرەتی پێغەمبەری خوا صلی اللە علیه و آله و سلم، پێغەمبەری خۆمان، ئاواش ئەچینە خزمەت ئەوانی تر. وەلێ بەداخەوە من لەو ڕۆژەی کە مامۆستا عەدنان نوری فەرمووی کە کۆڕێک لەو بارەوە ئەبەستین، زۆر هەوڵم دا کە چەند کتێبێکی سیرە لە زهنی خۆما چۆن چەند کتێبێکی سیرەی پێغەمبەری خوا صلی اللە علیه و آله و سلم بە ڕیوایەتەوە بە سەنەدی صەحیحەوە دەسم کەوێ کۆی کەمەوە لە خزمەتیا دابنیشم ژیانی 30 ساڵەی عیسی علیه السلام بخوێنمەوە. زۆر هەوڵم دا شتانێکی زۆر کەمم دەست کەوت. تەنانەت لە یەکێک لە ئەنجیلەکان نزیکەی نیو بەرگێکم لێ خوێندەوە، ئیسفادەیەکی وەهام لێ نەکرد کە بتوانم لێرە لە خزمەتانا باسی بکەم. بیرم کردەوە کە باشترین سەرچاوە بریتیە لە قورئانی پیرۆز. ئەبێ بۆ ناسینی ئەم پێغەمبەرە گەورەیە لە دەلاقەی قورئانەوە بچمە ژوورەوە. بۆیە سەیرم کرد ئەم بەرنامە پیرۆزە، ئەم قورئانە پیرۆزە بەشێکی وەسەتی لە حەیاتی عیسا علیە السلام وەرگرتووە. ئەگەر بگەڕێینەوە سەر یەهودیەکان سەیرەکەی یەهودیەکان ئەڵێن مەریەمە زانیە بووە و عیسا علیە السلام کوڕی زینا بووە. بە سەریح ئەم کەلیماتانە لای خۆیان تۆماریان کردووە و لە قورئانا خوا جل جلاله وقولهم علی مریم بهتانا بهتانا عظیما هاتوون بوهتانێکی زۆر گەورە یەهودیەت ئەکا بەرامبەر بە مەریەم، مەریەمی عەذرا پاک داوێن بە زیناکار لە قەڵەمی ئەدەن. چوومە لای نەساراش لە قورئانا بزانم فیکریان چۆنە بەرامبەر بە عیسا علیە السلام، سەیرم کرد لە قورئانا سێ فیکری ئەوان باس ئەکا، تەبعەن ئەمڕۆ سیاسەتی جیهانی تەنها یەک فیکری نەسارای هێشتووە، بەڵام بە درێژایی مێژوو ئەگەر سەیر کەی تا زەمانی پێغەمبەری خوا صلی اللە علیه و آله و سلم و دوای ئەویش تا نزیکی شەسەدەکانی میلادیش ئەم سێ فیکرەیە تەواجودی هەبووە لە ناو نەسارایە. فیکرەکان ئەمەن، یەکەمینیان، ان اللە هو المسیح ابن مریم، فیکرێکیان ئەڵێ خوا بریتیە لە عیسی علیە السلام. هەر خوا بریتیە لە عیسی، ئەوە فیکری یەکەمی نەصارایە، مەسیحیەت. فیکری دووهەمیان قالت النصارى المسیح ابن اللە، ئەڵێن مەسیح عیسی کوڕی خوایە، ناڵێن خوایە، ئەوە ڕەئی دووهەم. سێهەم ڕەئی هەر لە لای ئەوان لە ڕۆژی قیامەتا خوا جل جلالە پرسیارەکا لە سەیدنا عیسی ئەفەرمێ أأنت قلت للناس اتخذونی وأمی إلهین من دون اللە، یەعنی چی؟ یەعنی. الهین من دون اللە، خۆم و دایکم، تەبعەن ئێمە ئەزانین سێ دانە سێ خوا لای ئەوان هەیە، سێ خواکە کێیە؟ یەکێکیان اللە، یەکێکیان جوبرەئیلە روح القدس، یەکێکیان عیسایە، دایکی تیا نییە، بەڵام فیکرەیەک هەیە ئەفەرمێ انت قلت للناس اتخذونی واممی الهین، تۆ وات وتووە. ئەویش ئیبا ئەکا خوایە گیان ئاگام لەمە نیە دوای من ئەمانەیان دروست کردووە. دیقەت بدە کاتێک کە لە خزمەت ئەمانە ئەوەستی یا ان اللە ثالث ثلاثە، نەصارا ئەڵێن ان اللە ثالث ثلاثە، ئایا ئەو ثالث ثلاثەیە سێ خواکە یەکێکیان دایکە یا یەکیان ڕوح القدوسە؟ هەر یەکێک بێت لەمانە موهیم لای ئەمانیش کۆمەڵێ ئاڕاء هەیە لەسەر عیسی علیە السلام هیچ ڕەئێکی پەسەندی تیا نیە، ناکرێ کەسێ خوا بێت و لەدایک ببێ و لە ئیعتیقادی ئەوانیشا بمرێ، نابێ کەسێ خوا بێت لە ڕەحمێکا جێگەی ببێتەوە، نابێ پێویستی بە ڕەحمێک هەبێ. خوایەک کە واجب الوجودە، خاوەنی هەموو وجودەکانە، کە ئینسان لە دەسەڵات و گەورەیی ئەڕوانێ هەموو شتێک ئەو خەلقی ئەکا، نابێ خۆی موحتاجی هیچ شتێک بێ، چونکە اللە الصمد هەموو شتێ موحتاجی ئەوە، ئەو موحتاجی هیچ شتێک نیە. بۆیە زۆر کات ئێستە ئێمە تەئکید ئەکەینەوە لەوەی کە خەڵک لەم ئاهەنگانەی سەری ساڵا بەشداری نەکا گوناهبار ئەبێ، مەسەلە عیسا نیە علیە السلام، نحن احق و اولی بعیسی، ئێمە زیاتر ئەحەقترین بە عیسا علیە السلام، مەسەلەکە بریتیە لە شیرک، ئەمانە شەریکیان بۆ خوا قەرار داوە، خوایەکی تریان خستۆتە پەنای خوا جل جلاله لە پەرستنا. ئەمانەی کە ئێستە هەن ئەمانە نەسارا نین ئەمانە موشریکن کاتێک کەوا پێیان وایە عیسا کوڕی خوایە یان عیسا ئیلاهێکە وەکو خوا یا عیسا خودی عیسا خۆی بۆ خۆی خوایە. کاتێک کە یەینە خزمەت قورئانی پیرۆز دڵمان ئارام ئەبێ عەقڵی ئینسانیەت ئیسراحەت ئەکا. کاتێک سەیری عەزەمەتی خوا جل جلالە ئەکەیت هەموو موعجیزەکان بەلاتەوە سەهل ئەبێ. مامۆستا سەعیدی مووسی قسەیەکی زۆر جوانی هەیە ئەفەرموێ کە باسی موعجیزاتی کرد کتێبێک هەیە بەناوی موعجیزاتی ئەحمەدی مامۆستا سەعیدی نووسی نووسیویەتی لە موعجیزاتی پێغەمبەری خوایە صلی اللە علیه و آله وسلم. ئەو کتێبە زۆر نایابە بەتایبەتی پێشەکیەکەی هەوڵ بدەن بیخوێننەوە. لەو کتێبە ئەفەرموێ ئەگەر سەیری دەسەڵاتی خوا بکەیت و دەسەڵاتی خەڵک خوا بە خەڵک بناسێنی خەڵک دڵی ئارام ئەبێتەوە لە بەرامبەر موعجیزاتە. بە نموونە خزمەتتان کەم. ئەگەر ئێستە باسی کانیاوێکت بۆ بکەم لەناو بەهەشتا کانیاوەکە هەمووی هەنگوینە تۆ بەلاتەوە سەیرە. بەڵام باسی سەری مێشهەنگێکت بۆ بکەم کە کانیاوێکی هەنگوینی تیایە بەلاتەوە ئاساییە، دەی ئەو خوایەی لێرە کانیاوێک دروست ئەکا لەسەر زەویشا دروستی ئەکا. ئەگەر باسی دارێکی خورمای زۆر گەورەت بۆ بکەم بڵێم ئەمە چەند سانتیمێکی بچوک بوو، ئەم شتە شیرینە شتێکی ڕەق بوو تۆ قەناعەت ناکەی، ئەم شتە نەرمە شتێکی زۆر ڕەق و سادە بوو، نا. بەڵام کاتێک کە سەیری ناوکێکی خورما ئەکەی بەم بچوکی ئەکەوێتە ناو عەرز و ئاوا گەورە ئەبێ، ئەمە ڕۆژانە ئێمە موعجیزە ئەبینین. بۆیە کاتێک کە باسی عیسا علیە السلام ئەکەیت کە موعجیزەیەکی خوایە جل جلاله لەسەر زەویە، ژیان و لەدایک بوونی موعجیزە، وەفاتی هەر موعجیزە، کە ناتوانم بڵێم وەفاتی بڵێم بەرزکردنەوەی بۆ ئاسمان هەر موعجیزە. دەی کاتێک کە من لە خزمەت ئەم ئیعجازە ئەوەستم لەبەردەم گەورەی و دەسەڵاتی خوایە ئەوەستم، خوایەک ئەوەندە عەزیم و گەورە چ باکی هەیە لەوەی ئافرەتێک منداڵی ببێ بەردێک وشترێکی ببێ چەند ئاسایە لای ئەم خوا جل جلالە لە خۆڵێکی ئاسایی ئادەم و حەوا دروست کا. بۆیە کاتێک کە سەیری دەسەڵاتی خوا ئەکەم موعجیزە بەلای منەوە زۆر ئاسایی ئەبێتەوە. دەی با بە هەر هەموومانەوە پێش ئەوەی باسی فیکری دین کەم لە عیسی علیە السلام بە دڵ بڵێن خوایە بە ئەندازی دەنکی هەنارەکانی هەڵەبجە صلوات بۆ سەر سیدنا عیسی علیە السلام، بۆ سەر حەواریەکان، بۆ سەر دایکی، بۆ سەر ئالی عیمران، بۆ سەر هارون، بۆ سەر هەموو ئەوانەی کە ئیمان و ئیعتیقادێکی سادیقانەیان بەم پێغەمبەرە گەورەیە هەیە. دیقەت بدەن فیکری جوانی دین چۆنە. ما المسیح ابن مریم الا رسول قد خلت من قبله الرسل. پێغەمبەرێکە وەکو تەواوی پێغەمبەرانی تر علیهم الصلاة والسلام و امه صدیقە دایکیشی زۆر ڕاستگۆیە کانا یاکلان الطعام. خوای گەورە نمونەیەکی سادە ئەهێنێتەوە ئەی بە نەصارا بڵێ خوا جل جلالە نابێ پێویستی بە خواردن ببێ بیخوا ئەمان ئایا خواردنیان ئەخوارد یان نەئەخوارد هەمووان متفقین لەسەر ئەوەی ئەیانخوارد کەوابوو خوا نین ڕەسول پێغەمبەر علیە الصلوة والسلام ئەو کەسەیە کەوا پەیامی بە تایبەت لا خوا لای خواوە بۆ دێ خوا هەڵی ئەبژێرێ. ئیتر ئەم خوایە جل جلالە چی ئەداتێ چی پێ عەتا ئەکا هەر یەکێک لە پێغەمبەران شتێک جۆرێکی پێ عەتا کردوون شتانێک تا خەڵک تەسدیق کا چونکە زۆر کات خەڵک چاوی سەری تەنها ئەبینێ مادە تەنها ئەخوێنێتەوە بۆیە خەرقی مادەکان ئەکاتە ئیعجاز بۆ پێغەمبەران علیهم الصلاة والسلام. اذ قال عیسی ابن مریم یا بنی اسرائیل انی رسول اللە الیکم، خۆی هاواری ئەکرد من پێغەمبەری خوام بۆ ئێوە. لە خزمەت قورئانا 25 جار باسی عیسا وشەی عیسا و مەسیح کراوە. عیسا لەگەڵ مەسیح ئەم دوو وشەیە بەکار هاتووە. مەریەمی دایکیان 30 جار باس کراوە لە قورئان. مەریەمی دایکی 30 جار لە قورئانا باس کراوە. هەموو ئەمانە لە خزمەت ئەم ئایەتانە وەستام و دیقەتم دا، زانیم کە تەواوی سیرەتی 30 ساڵەی ئەم پیاوە گەورە وەکو سیرەتی پێغەمبەری خوا صلی اللە علیه و آله وسلم دانەنراوە. سیرەتی پێغەمبەری خوا صلی اللە علیه و آله وسلم بڕواکەن بەس سیرەتەکەی موعجیزەیە هی پێغەمبەری خۆمان علیه الصلاة والسلام، یەعنی هەموو شتێکی حەیاتی ئەم پێغەمبەرە نازدارە تەنانەت چۆن چووەتە سەر ئاو، چۆن هاتووەتە دەرەوە، چۆن خەوتووە، چۆن هەڵساوە، شەو نوێژەکەی، دەقە بە دەقەی کاتەکانی لە سیرە بۆ ئێمە نەقڵ کراوە، هەمووی بە سەنەدی سەحیح. کە سەیرەکەی سبحان اللە بە هەموو ئەو پەرتووکانە ئەگەڕێ ئەم 30 ساڵە 30 لاپەڕەی جوانی تیا دەرنایە. ئەگەر قورئان ئەم بەشە جوانانەی بۆ ئێمە تۆمار نەکردایە ئێمە ئەفەوتاین هیچمان بەدەستەوە نەئەبوو. بۆیە لەناو سیرەتی ئەم زاتە گەورەیە بەدەم ڕێگاوە چەند گوڵێکم هەڵبژارد و لە خزمەت ئێوەیا باسی ئەکەم. گوڵی یەکەم پەیوەستە بە عەقیدەی ئێمەوە کە ئەویش بریتیە لەوەی عیسا علیە السلام لە دایک بوونەکەی ئیعجازە، قسە کردنی لە مناڵیا موعجیزەیە، تاکە پێغەمبەرێکە علیە الصلوە والسلام کە لە مناڵیا قسە ئەکا، یەکەم وشە کە عیسا علیە السلام ئەیڵێ بەرامبەر بە بەنو ئیسرائیل انی عبد اللە، ڕەدی فیکری نەسارا ئەداتەوە، من بەندەی خوام، خوا کتێبی بۆ ناردووم، کردوومی بە پێغەمبەر، وجعلنی مبارکا اینما کنت، منی کردووە بە موبارەک لە هەر شوێنێکا بم. تەسەوەر کەن من زۆر ئیسفادەم لە مەسەلەی بەرەکەت کرد لە ژیانی سەیدەتنا مەریەم وەکو خوشکی بەڕێز مامۆستا ئامینە باسی کرد و هەروەها ژیانی عیسا علیه السلام. دیقەتی بەرەکەت بدەن لە حەیاتی مەریەمە ئەبینی ئەبینی مەریەم لەناو عەبدایەتەکەی خۆیا لەناو میحرابەکەی خۆیا کە عەبدایەتی ئەکات بەبێ ئەوەی تەقە لە دەرگای بدرێ هەموو جۆرەکانی میوە لەناو ژوورەکەی ئامادە ئەکرێ. ئەمە بەشێکە لە کەرامەت و بەرەکەت. عیسا علیە السلام ئەفەرموێ وجعلنی مبارکا اینما کنت، لە کوێ بم خوا منی کردۆتە بەرەکەت، کەوابوو بەرەکەت لە ئەشخاصا هەیە. هەندێ شەخس هەیە خوا دەروی لێ کردۆتەوە موبارەکە، وەڵاهی بێتە ماڵە بەرەکەتت دەستگیرە بێ، وەڵاهی بچیتە خزمەتی بەرەکەتت دەستگیرە بێ. زەکەریا لە پەنای مەریەمە هاواری کرد لە پەنای کەسێکی سالیحەیە، خوای گەورە دوعاکەی گیرا کرد. چەنێ ساڵ بوو دوعایە کرد. بەڵام لای ئەم عابیدە گەورە داوای کرد خوای گەورە دوعاکەی گیرا کرد. بۆیە گوڵی یەکەم کە ئەچمە خزمەتی ئەمەیە کە ئەم مناڵە قسە ئەکات هاوار ئەکا وجعلنی مبارکا اینما کنت. ئێ هەر ئەمەندە؟ نا وئوصانی بالصلاة والزکاة ما دمت حیا فەرمانی پێ کردووم خوای من نوێژەکانم جێبەجێ کەم زەکاتەکەم دەربکەم هەتاوەکو لە حەیاتا ماوم. بۆیە مەسەلەی عیسا عەلەیه السلام یادی بریتیە لە نوێژکردن، یادی ئەو بریتیە لە زەکاتدان، کە ئەمڕۆ ئەگەر بێت و ئەو سیستەمە زەکاتەی کە لە بەرنامەی پیرۆزی ئیسلاما هەیە وەکو خۆی دابەش کرێ بەسەر هەموو جیهانا، هەموو دەوڵەمەنەکان زەکاتیان لێ وەربگیرێ بە موسڵمان و غەیرە موسڵمانەوە، دڵنیابن لەوە کە یەک دەنکە فەقیری لە جیهانا نامێنێ. ئەفەرمێ وبرا بوالدتی، فەرمانی پێ کردم چاککار بم لەگەڵ دایکما. ئەگەر عیسا علیە السلام کوڕی خوا بوایە وەکو نەسارا ئەڵێن ئەیو وبرا بوالدی. فەرمووی وبرا بوالدتی بەس باسی دایکی کرد باسی باوکی نەکرد چونکە ئەمە ئیعجازە لە دایک بوونیان. ئینجا ئەفەرمێ ولم اکن جبارا شقیا زانایان ئەفەرموون هەر کەس خراپەی لەگەڵ دایکیا کرد فکان جبارا شقیا ئەو کەسە جەبارە و شەقیە ئیلا لە حەیاتا بە شەقاوەت ئەڕوا ژیانی ئارام نابێ ئاسوودە نابێ. ئینجا دواتر لە کۆتایی ئایەتەکانا شتێکی سەیر ئەڵێ عیسا علیە السلام ئەفەرموێ والسلام علی یوم ولدت سڵاوی خوا بەسەرما بێت لەو ڕۆژەی لەدایک بووم و یوم اموت و یوم ابعث حیا ئەو ڕۆژەش کە ئەمرم و ئەو ڕۆژەش کەوا زیندوو ئەبم. ئەگەر دیقەتی ئەم ئایەتە بدرێ تێ ئەگەین کە عیسا علیە السلام هێشتا نەمردووە کە دواتر باسی ئەکەم. ویوم اموت بە فعل مضارع ئەڵێ لەمەو دوا، ولدت لەمەو پێش، ویوم ابعث حیا کە زیندوو ئەکرێمەوە لەبەردەم خوایە ڕائەگیرێم، لە هەموویانا سڵاوی خوا بەسەرما داببارێ، دەی هەزاران هەزار سڵاوی خوا بەسەر سەیدنا عیسا علیە السلام ببارێ. وقال المسیح یا بنی اسرائیل اعبدوا اللە ربی وربکم من یشرک باللە فقد حرم اللە علیه الجنە ومأواه النار هۆ بەنی ئیسرائیل عەبدایەتی خوا بکەن پەروەردگاری من و ئێوە عیسا ئەفەرموێ بەخوا ئەوەی شەریک بۆ خوا قەرار بدا حرم اللە علیه الجنە حەرامی ئەکا خوا لەسەری و ناچێتە ناو بەهەشتەوە جێگەی ئاگر ئەبێ. ئەوانەی کە ئەڵێن عیسا کوڕی خوایە، ئەوانەی کە ئەڵێن عیسا ئیلاهێکە وەکو خوا، جێگەیان ئاگرە، بەهەشت بە هیچ شێوازێک نابینن. لە گوڵی یەکەما ئەمەوێ بڵێم سەرەتای قسەکردنی عیسا عەلەیهی سەلام، کۆتای پەیامەکانی ژیانی بریتی بوو لە کەلیماتێکی سدق و ڕاستگۆیانە کە ئەم ئوممەتەی هەر هەموو زیندوو ئەکردەوە. وای لێ ئەکردن ڕەبتیان بە چیەوە هەبێ؟ بە خواوە و لەگەڵ مرۆڤا باش بن. ئەو فەلسەفەی کە لە شەریعەتا هەیە لەو کەلیماتانەی عیسا عەلەیهی سەلاما هەیە کەوا بە بەنو ئیسرائیلی وتووە. گوڵی دووهەم باسی نیعمەتەکانی خوایە بەسەر عیساوە عەلەیهی سەلام. عیسا علیە السلام خوا ئەمری پێ ئەکا، اذ قال اللە، طبعا وشەی قال اللە سبحان اللە لە قورئانا سەیرم کرد لە یەک شوێنا نەبێ قال اللە هەر هەمووی لە لای عیسا بەکاری علیە السلام هەمووی لەو داستانە بەکاری وإذ قال ربك ئەوانە هەیە زۆر لە قورئانا بەس اذ قال اللە وشەی قال لەگەڵ وشەی اللە پێکەوە کۆ بێتەوە تەنها بۆ عیسا علیە السلام. کەئەنەما ئەیە پێمان بڵێت بڵێ اللە جل جلالە وەحدانیەتی تەواوی بکەن عیسا پێغەمبەریەتی نەسارا نەتان خەڵەتێنن وا تەسەور کەن کە خوا پەنامان با یا هاوتای خوایەتی یا کوڕی خوایە اذ قال اللە یا عیسی ابن مریم عیسای کوڕی مەریەم نیسبەتی ئەدا بۆ لای دایکی اذکر نعمتی علیک بیرکەرەوە لە نیعمەتەکان، بەیانیان کە نیعمەتەکانی من بەسەر تۆوە و بەسەر دایکتەوە، وعلی والدتک اذ ایدتک بروح القدس، تەئیدم کردی بە ڕۆح القدس بە جوبرەئیل، تکلم الناس فی المهد وکهلا، کاتی پیریتە لە کاتی مناڵیتا لە هەردوو کاتەیا قسە ئەکەی لەگەڵ خەڵکا، واتە ئەم گەنجەی کەوا ئێرەی بەجێ هێشتووە خوای گەورە ڕەفعی کردووە بۆ لای خۆی بەرزی کردووەتەوە ڕۆژێک لە ڕۆژان یەتەوە پیرە بێ لەسەر زەویە وشەی کەهل یەعنی پیر. وإذ علمتك الكتاب والحکمة والتوراة والإنجیل من فێری کتابم کردی فێری حیکمەتم کردی دانایەتیم کردی تەورات عەهدی قەدیم جەدید هەموویم فێر کردی ئینجیلم فێر کردی جارێ بە کەسێکی مەسیحیم وت وتم من ئینجیلی عیسام ئەوێ واز بێنن لە ئینجیلی مەتا و یۆحەنا و هەموویان واز لێ بێنن ئینجیلی عیسام عەلەیهی سەلام ئەوێ ئایا بۆ نییە ئێمە قورئانی محەممەدمان هەیە عەلەیهی سەڵات وەسەلام ئێوە بۆ ئینجیلی عیساتان نییە؟ ئەو ئینجیلەی کە خوا باسی ئەکات کە فێرم کرد فێرم کردی ئەم نیعمەتە گەورە بەسەریا باسەکە کوا هەتا ئێستەش تۆ نابیسی ئەو هەموو ئینجیلە چاپ ئەکرێ سەیرەکەی ئینجیل عیسام دەست ناکەوێ لە کاتێکا مەفروز بوو ئینجیلی عیسامان هەبێ ئیتر ئینجیلەکانی تر شەرحی ئەو بن ئێستە ئینجیلی عیسا علیە السلام نیە چونکە تەنها پەیامی خوایە قورئانە کە بە پارێزراوی بە مەحفوزی ئەمێنێتەوە هەتا هەتای ئەمێنێتەوە. وإذ تخلق من الطین کهیئة الطیر فتنفخ فیه سبحان اللە ئەم بابەتی ئیعجازی عیسا زۆر سەیرە نیعمەتی خوایە بەسەر عیساوە علیە السلام بەڵام سەیرکە وێنەیەکی جوان هەیکەلێکی جوان هی تەیرێکی دروست ئەکرد بەڵام بە ئیذنی خوا لە خۆوە دروستی نەئەکرد چونکە ئایەتەکان بئیذنی بئیذنی زۆر دووبارە ئەکاتەوە وإذ تخلق من الطین کهیئة الطیر بئیذنی یەکەم جار ئیزنی لە خوا وەرەگرت هەیئەتی تەیرێکی دروست ئەکرد کۆتر بوایە هەر شتێک بوایە هەیئەتەکە ئیزنی وەرەگرت و دروستی ئەکرد. فتنفخ فیه یەک فووی ئەکرد بەسەریا فتکون طیرا بإذنی جارێکی تر خوای گەورە ئەفەرموێ یەکسەر ئەبووە طیر بە ئیزنی من ئەی عیسا بە ئیزنی خوا جل جلاله وتبرأ الأکمه والأبرص بإذنی بە ئیزنی من کەسە گەڕەکان نەخۆشەکان بێ زمان و لاڵەکان کەڕ و کاسەکان هەمووی بە ئیزنی خوا، نەخۆشیەکان بە ئیزنی خوا جل جلالە هەمووی لەسەر دەستی عیسا شیفایان بۆ ئەهات. وإذ تخرج الموتى بإذنی یانی مردووەکان بە ئیزنی من لەناو گۆڕا ئەهاتنە دەرەوە زیندوو ئەبوونەوە. تۆ ئەی عیسا علیە السلام ئیخراجی مردووت ئەکرد تخرج الموتی بإذنی ئەم مردووانەت دەرئەهێنا زیندوو ئەبوونەوە بەڵام بە ئیزنی کێ بە ئیزنی خوا جل جلاله کە ئەمە ئیعجازێکی زۆر گەورەیە عیسا علیە السلام قد تفرد به خاوەنی ئەم ئیعجازە گەورەیە و ئەم موعجیزە گەورەیە کە مردوو جارێکی تر بێتەوە حەیات و بکەوێتەوە قسە. کە ئەڵێم قد تفرد به واتە چەند عەدەدێک، چوار عەدەد لە حەیاتی عیسا علیە السلام مردوو زیندوو بوونەوە. ئەگەر نا ئێمە هەموومان ئەزانین لە باسی بەقەڕەیە موسا علیە السلام لە زەمانی ئەوە مردوو زیندوو بووە. لە هەندێک کتێبی سیرە وەکو حیات الصحابەی کان دەهلەوی باس کراوە کە مردوویەک مرد لە زەمانی پێغەمبەری خوا صلی اللە علیه و آله وسلم شۆرە دانرابوو تا نوێژی لەسەر کرێ کفنیش کرا دایکی هات سوجدەی برد زیندوو بوو سوجدەی برد دوعای کرد دوعای کرد دوعای کرد زیندوو بوو کە ئەمە ئەڵێم قد تفرد به بە ئیزنی خوا مردوویەک کەوا بەنو ئیسرائیل داوایان ئەکرد لەناو گۆڕەکەی ئەهاتە دەرەوە بە ئەمری عیسا کاتێک کە ئەمری بەسەرا ئەکرد ئەهاتە دەرەوە دەستی بەنو ئیسرائیل و گەڕانی بەنو ئیسرائیل بە دوای عیسای عەلەیهی سەلام هەر لە سەرەتای مناڵیەوە هەر لە دوای ئەوەی بروزی کرد و دەرکەوت زانیان ئەم فیکرە هەموو ئەمانەی کە مشەخۆر بوون بەسەر نەسرا بەسەر یەهودیەتەوە بەسەر تەوراتەوە ئەم کەهەنانە هەر هەموویان ئەفەوتێن ئیتر کەوتنە دژایەتی کردن مەشهورە بەنو ئیسرائیل بە کوشتنی پێغەمبەران عەلەیهم الصلاة والسلام زۆر هەوڵیان دا بۆ ئەوەی لە ناوی بەرن بیرکەنەوە نزیکەی 30 ساڵ عیسا عەلەیهی سەلام ئیختیفا لێرە بۆ ئەوێ لەوێ بۆ ئەوێ زۆر بە دزی ئەم پەیامەی خۆی ئەگەیاند. دایکی لێرە ئەیشاردەوە لەوێ ئەیشاردەوە لەوێ ئەیشاردەوە بەس لەبەر ئەوەی دەسی یەهودیەتی نەگات و نەیکوژن کە دوای باسی ئەکەم چۆن یەهودیەت کۆبوونەوە بۆ ئەوەی عیسا عەلەیهی سەلام فەوتێنن لەمە نیعمەتانە نیعمەتێکی گەورەتر باس ئەکەم وإذ أوحيت إلى الحواریین أن آمنوا بی وبرسولی وە هەروەها وەحیم ناردووە بۆ حەواریەکانی دەوروبەرت أن آمنوا بی وبرسولی کە ئیمان بێنن بە من و بە پێغەمبەرەکەم کە تۆی عیسا علیە السلام. واتە حەواریەکانیش جۆرێک لە ئیلهامی خوایی و هاوکاری خوایی نەبوایە وەحی خوا نەبوایە ئیمانیان پێ نەئەهێنا. ئەمە دەرسێکی زۆر گەورەی تیایە وەڵاهی ئینسان لە کاروباری دەعوە و بانگەوازی خۆیا هەر کاتێک هەر ساتێک ئەگەر هاتوو لە خزمەت پیاوانێکی گەورەیە خەریکی خزمەت و دەعوە و بانگەواز بوو خوا خەڵکێکی موسەخەر کرد بۆی دەعوە و بانگەواز کا لە خزمەتیانا وەڵاهی ئەوە ئیلهامێکی خوایە بۆ دڵی ئەو کەسانە کەوا پێکەوە هەموویان ئەو بانگەوازە هەڵگرن و پێکەوە کاری لەسەر کەن. گوڵی سێهەم بەشارەتی سەیدنا عیسا عەلەیهی سەلام بۆ ئێمە. بۆ پێغەمبەری ئێمە علیە الصلوە والسلام کە ومبشرا برسول یاتی من بعد اسمه احمد مژدەبەخش بوو، مژدەی ئەدا بەوەی کە پێغەمبەرێک لە دوای منەوە دێ کە ئەحمەدە، پێغەمبەر گیان صلی اللە علیه و آله وسلم ناوی زۆر زۆرە، چەند ناوی هەیە؟ چی و چی؟ ئەی دەست خۆش بەخوا هی شعرەکەی بڕێکێتی مامۆستا بکەی مدەڕی لە شعرەکە فەرمی ئەحمەد و ئەسعەد و محەممەد و مستەفا و مجتەبا ئەو پێنج ماحی ئەحمەد حاشر زۆر ناوی هەیە پێغەمبەر گیان صلی اللە علیه و آله وسلم لەم گوڵەیا سبحان اللە ئەبینی بەشارەت بەم پێغەمبەرەی خۆمان علیه الصلوة والسلام ئەدا هەر چۆن تەورات بەشارەت ئەدا بە هاتنی عیسا بە هەمان شێواز عیسا علیه السلام مژدە ئەدا بە پێغەمبەری خوا صلی اللە علیه و آله وسلم. گوڵی چوارەم و کۆتا تەسەور کەن پێغەمبەرێک هاتووە پەیامێکی جوانی پێیە بە هیچ شێوازێ لێ ناگەڕێن یەهودیەت هەوڵی کوژانەوەی ئەم پەیامە ئەدەن ئەگەڕێن بە دوایە جاسوسیان بڵاو کردۆتەوە پارە ئەدەن بەو کەسەی ئه شوێنەکەی دیاری کرد. کەسێک لەوانەی کەوا خۆی زۆر نزیک خستبۆوە لە عیسا علیە السلام لەبەر خاتری پارەکە خەڵەتا چوو شوێنی عیسای دیاری کرد شوێنی عیسا علیە السلام دیاری کرد ئەوانیش هاتن بۆ کوشتنی خوا جل جلاله لەعنەتی کردووە لە یەهود وقولهم إنا قتلنا المسيح عيسى ابن مريم رسول الله لەسەر ئەم کەلیمەیەی کە وتیان ئێمە مەسیح عیسای کوڕی مەریەممان کوشت خوا لەعنەتی لێ کردن. وما قتلوه وما صلبوه ولکن شبه لهم طبعا کە هاتن خوا جل جلاله ئەم کەسەی کە جاسوسیەکەی کردبوو دەموچاوی وەکو دەموچاوی سیدنا عیسا لێ کرد. عیسا علیە السلام لە ئەرجەحی ئەقوالە لە فیکری ئەهلی سوننە و جەماعە بەبێ خەو بەبێ هیچ شتێک خۆی بەرز بوویەوە بۆ ئاسمان. ئەم کەسە ڕەنگی ئەوی گرت. هاتن کوشتیان و هەڵیان واسی. دوایی باشە ئێمە یەکێکمان لەگەڵا بوو چی لێ هات بۆی پارەکەی بەینێ؟ کەسەکە دیار نەبوو. وما قتلوه یقینا. خۆیان یەقینیان نەبوو لەوەی ئەوە یا ئەو نییە. تەنانەت ئەو دەقەی کە کوشتیشیان یەهودیەکان گومانیان هەبوو لەوەی کە عیسایە یان کەسێکی تر. ولکن شبه لهم لە قورئانا ئەفەرموێ. تەشبیه، لێیان تێکچوو، خوا لێی تێکدان، وێنەی ئەو کەسەی گۆڕا بە کەسێکی تر. سەیرکەن عیسا علیە السلام لە دایک بوونی ئیعجاز، تەواو بوونی لە ژیان و بەرز بوونەوەی ئیعجاز. وان الذین اختلفوا فیه لفی شک منه، هەموو ئەوانەش کەوا ئیختلافیان تێیە هەموو گومانیان هەیە. ما لهم به من علم الا اتباع الظن وما قتلوه یقینا، تەنها شوێن گومان کەوتن یەقینیان نەبوو، بل رفعه اللە الیه، بەڵکو خوا لە قورئانا فەرموێ بەرزمان کردەوە بۆ لای خۆمان، خوا بەرزی کردەوە بۆ لای خۆی، وکان اللە عزیزا حکیما. لە دوای ئەم ئایەتە خوای گەورە شتێکی سەیر ئەفەرموێ. ئێمە ئەزانین دەسەڵاتی خوایە جل جلاله. ئادەم علیه السلام پێش ئەوەی بێتە سەر زەوی لە کوێ بوو؟ لە ناو بەهەشتە هاتەوە سەر زەوی. ئایا ناکرێ مرۆڤ بچێتەوە ناو بەهەشت؟ ئەکرێ بچێتەوە ناو بەهەشت. عیسا بەرز کرایەوە ئایا بۆ ناو بەهەشت؟ نەخێر بۆ ئاسمانی دووهەم. وەکو پێغەمبەری خوا صلی اللە علیه و آله وسلم لە میعراجا ئەیبینێ لە ئاسمانی دووهەمە عیسا علیه السلام. عیسا لە کۆتایی ژیانا یەتەوە سەر زەوی، ئەمە فیکری ئەهلی سوننە و جەماعەیە، دێتەوە سەر زەوی، خوای گەورە لە قورئانا ئەفەرموێ، وان من اهل الکتاب الا لیؤمنن به قبل موته، هەموو ئەهلی کیتاب ئەوانەی کە لەو زەمەنە بە چاوی خۆیان عیسا ئەبینن علیە السلام یەتەوە لەسەر دینی محمد صلی اللە علیه و آله وسلم هەموویان ئیمان ئەهێنن. قبل موته پێش مردنی، و یوم القیامە یکون علیهم شهیدا لە ڕۆژی قیامەتا ئەبێتە شاهید بەسەر نەصاراوە کاتێک ئەو هەموو بوهتانە گەورەیان کردووە بەدەم عیساوە علیه السلام. عیسا لە فەرمایشتەکانی پێغەمبەری خوا صلی اللە علیه و آله وسلم زۆر باس کراوە، نەمتوانی چەند گوڵێک لەو هەڵبژێرم لەبەر کاتەکە، کۆتایی بە وتارەکەم ئەهێنم تەنها بە یەک شوبهە. فیکری قادیانی یەکێکە لەو فیکرانەی کە. بەریتانیەکان لە ناو هیندستانا دروستیان کرد بۆ لێدانی ئوممەتی ئیسلامی و داگیرکردنی دەوڵەتی موسوڵمانان. فیکری قادیانیەت بڕوایان بە جیهاد نیە، پێیان وایە ئەحمەدی قادیانی پێغەمبەرە، پێیان وایە عیسا مردووە، هەندێ فیکریان هەیە و دەلیل بە قورئان ئەهێننەوە ئەڵێن ئەوەتا لە قورئانا خوای گەورە باسی کردووە کە اذ قال اللە یا عیسی انی متوفیک و رافعک الی و مطهرک من الذین کفروا. ئەی عیسا ئێمە متوفیکەیان بە چی لێکداوەتەوە؟ بە مردن. یەعنی ئەی عیسا ئێمە تۆمان مراندووە ئینجا تۆمان بەرز کردووەتەوە، کەوابوو مردووە تازە نایەتەوە سەر زەوی. ئەمە شوبهەیەکە لە قورئان دروستیان کردووە. تەبعەن زۆر کات ئەوانەی کە بەناو قورئانین جاری وایە حەدیثێک گەیەنە ئەڵێن ئەمە پێچەوانەی قورئانە. چەندین ئایەت هەیە لە قورئانا پێی ئەوترێ مشکل القرآن. دەیان کتێب نووسراوە، سەدان کتێب لە ئوممەی ئیسلامییا بۆ حەلکردنی مەسەلەی مشکل القرآن. ئایەتی وایە ئێستا ئەم دوو ئایەتە ئەوە یەکەمیان ئەفەرمێ وما قتلوه یقینا بل رفعه اللە نەیان کوشت چونکە بل لە عەرەبیا زۆر گەورەیە یەعنی ئەوەی پێشوو هیچ تەواو نیە خوای گەورە خۆی بەرزی کردەوە بە هیچ شێوازێ نەکوژرا لەمیشیانە ئەفەرمێ ئەفەرمێ وەفاتی کردووە زاهیری ئایەتەکە وایەتە پێش چاو بەڵام کاتێک کە سەیری موفەسیرینی گەورە ئەکەی پیاوێکی وەکو ضحاک وەکو فەڕا ئەفەرمێ تأخیر و تقدیم و تأخیری تیایە مەڕئیەکە انی رافعک الی و متوفیک ئینجا و مطهرک من الذین کفروا واتە یەکەم جار بەرزمان کردیتەوە دوایی ئەتمرێنین کە هاتیتەوە سەر زەوی. ڕەئێکی تریش ئەفەرمێ نا مەسەلەی تەوەفی وشەی وەفا لە چیەوە هاتووە وەفا یەعنی تەواو بوو کامڵ ئیشەکەت لەسەر زەوی کامڵ بوو بەرز بوویتەوە ئیشەکەی ئێرەت تەواو بوو کارت نەما ئێستە بەرز کرایتەوە تا ئەو کاتەی یەیتەوە سەر زەوی و پەیامی خوا جل جلالە جارێک تر پەخش ئەکەیتەوە وە خوا پاکت ئەکاتەوە لەو کافرانەی کەوا بێ بڕوان بەرامبەرت ئەم فیکرە سەحیح و پاک و بێگەردە لە خزمەت سەیدنا عیسی علیە السلام تەسبیت ئەبێ و جێگیر ئەبێ. خوایە گیان داوات لێ ئەکەین بە ناوی جوانت بە سیفەتی بەرزت بە ئیسمی عەزەمت لە گوناهی هەر هەموومان ببورە خوایە گیان هەر کەسێک لەم شەوەی کە ڕابورد گوناهێکی کرد تو گەورەی خۆت لێیان ببورە یا رب العالمین یا ربی خوایە گیان ڕەحم و بەزەیی خۆت بەسەر ئوممەتی پێغەمبەری خوا صلی اللە علیه و آله وسلم ببارێنە سەلامی ئەم مەجلیسەی ئێمە خوایە بگەیەنە بە عیسی علیه السلام بە دایکی یەک یەک ناومان لە خزمەتیا بێنە یا رب العالمین آمین آمین والحمد لله رب العالمین وصلی اللە علی سیدنا محمد وعلی آله وصحبه وسلم تسلیما کثیرا ابدا الی یوم الدین.